بشوين تودا دقرين بشوين جي بي كاني تودا او دفتر الشعر بشي نوسي نوي توناكا ام شعر هر دبي بتوكو تايبت اگر هاتمو وق دايكم لآميز دقرم وكولانا كاني سردمي منالي بون دكم وك خوم غريبانه لگل تعداد نشم لم بالكوني غربته وا لگل دنگي مامله دا دور دروانم بدر بدري يان لمالي خوم لخاكي عرب لإيران و روم ببوني تو لم شارويلم چون دلم ده تو بجبلم بلام بلام دلم توي بجهشت لپشت همو دریا و دارستان و چیاکان تو هشتا هناسه اکیشی و چاوروان می نشتبان سلاسان لبیتو امکاتو همو کاتکی جیانتان باش بینرانی خوشویسی تلویزیونی کاملا دوباره ابینو میوانی مالکانتان با پیشکش کردنی برنامه دیدار و رابع دلقه ام حفته برنامه کمانده و تویجک من دبید لگل بریز جمال نجاری شاعر و نوسر سبارز به برهمکانی خوی برهم و نوسینی شاعرانی تراوگانشین و ادبی زرکی نو برای گوار بگرین اچین لای کن بله کاغ جمال من لرگای سکایپ و لگلا کاغ جمال سلاو لبید و زور سپاس که بشترنم برنامه خندنی سرتای و نهون دیو دوالا و دیو هنگل بکن دوتوانم بله مخمو بجلی هر زوری تمنم لشاری بوکان بسر برد تالی 2004 روم لباشوری کردستان کرد لبر بوکاری سیاسی با درش پیدانی خندن و بردوام بون لطلاکی سیاسی توری اکن لا بدار الفرد لبشوري كان شاري أولير جيستان و ومدياكان بشوري كردستان كارم كدوا دا صالي بدار الدام لبشوري كردستان شياو لبربي مدياكان بشوري كردستان برهم ملاو كدوتوا برهم سياسي وبروش نموا و بدر نوستر لبوبر اعتبالكان وكتوريكان دا برهم ملاو كدوتوا و تا این 2010 و ریش کردن با کاری موسیقی و خنده و هر وحا و دوامیش یا نگلت نمالا و من دا هندران کرده بیش حالا این کتای 2010 هتی بولات فرانسه و دو کتون لفرانسه بجیم و میره شر با خنده و با کاری فرهنگی کرده پشون یک تلکی و کورت بلا ملاتی بشتری دکم و حتی اشتاد و نسی بر همی کتاب کراو با بکم و دو کومد شعری بفرانباری بس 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 سالی بکتاب کنز لا حولیر تاب کرد فرحمکی بکم سالی 2020 لا نو خوی روشالا چیز بکتاب بخوشی و تاب کراو و برو بگایون سیزون اجتبانو تریش در اوی اوباتی که در ستوکولم للاین ناو میتونون اکتیب داری که دیگه چاب کرایه و اکتیب که دیگه شم سبارد به میجور رو نگیری فرانسا به چاب بیاند که اوش سالی 2015 در باشوری بسان چاب کرد بله هیوای سرکوتن تن بوده خوازین که جمال جوابی پرسیار دهت و که منیشتن ده و گرک مو بپرسمو بوارانه کاری ایوه کاری تا دادکن کامانن چند بر همی چاب کراوتن بو که خودتن اماجوتن پیکر و لبگروندی تصویره کهیشا بینرانی خوشویزتوان ببینن اونده ایج من آگاه دارون آخرین بر همتن لسال 2020 بو اماجوتن بکر نوسین اوی نشتمن یعن بوده حتو چی تن با دستوه یا برامون کاری راگاندنیشم کردو وەکو نووسەر و پەیامنێر لە ڕۆژنامە و بۆڤار و رادیۆ و تەلەڤیزیۆنەکاندا چالاکی باشم هەبووە
دوای اوی که هاتو مدد بروی ولاتی سر بردوام بوم لسالات یکانم مکو را گند کاری و روشنامه وانه ایک بلام زیادر خوال دادم خو مکو نوسری ببین مو براستی و او بوارانش کاری تیداده کن ادبیات او ادبیاتی زارکیه و او دو جنر بلای منه و پیموای زور زور گرینگن کاری شعر نوسینوی شعر یک اگلو شوازه فرمانه که پیموای ادبیات دا توانی مفهومی تدا ببین مو و دوای نظمونیشم نوسینوی نشتمان که بروی وقت بس حقم گیند بختوارانه دنگدانوی باشی تبو هم لنافوی روشات کردوسان و هم لن کردانی دروی اولاد و پیشوازی که باشید. بله دست خوش کرد جمال. بر همکانی برایستان و شعری که تراغ نشین برگاوین به هستی غربت نشینی دور ولاتی باوا بپرسم آیا از من کردنی ام قناغ لجیان با برایستو با شعرانی دی که تراغ نشینیش با سهوی اوی او بشل ادبیاتی شعری کردی لباری فرمو ناوروکی شوا دولمن تربید به استاو با رابردو شوا تاریکی بجه یا نوسر یا شعر خویل و فضای داده دوزیت و وقتی داده شی هر لا حضرتی نالی و بگره که از مونی و غربتی تزروبه کردو و حتا دگات امامانان و نوی دوی امش که هوادارم در بدری و غربت نتیجن و اوان در مجتمعی ازادی خواین در جنان بسر ببن بلا نوی دوی امش اگر رو لهندران و لغربت کن بدل بو از مونه دبن من راستي هتا لدروي ولاد نبوم زماني شعري من فورمي شعري من دربريني شعري من زوري كبيكر وبلام بهاتن بدروي ولاد او خصف كذن بغربته اواريه راست اخو تأثير لسر نوتين الدادني و بباوري من زمان لو فريصادي خويدا خويدا بينته ولبرح مكان دا لنوسين وين اجتمان دا وبن كتير حولم دا و زمان حالی اون سرانه بم و شاعرانه بم که دروی ولاد خوشویستی و عشق و امنی خوان به اجتماع نکه در دبر که عبد الخالق یعقوبی عرف نکاری نسلای روشلات فروسان یا شکیه که بکته بی نوسینی و اجتماع نوسی و تلوی در زور بدوانی با وردی اماجه با او برگه یا غربت و تنیایی نوسری بگرد و بباوری منیش هر نوسری که کرد لدروی اولاد توشی او از مونه دوی و بلان او ایک چون ده توانی تنیایی بروسی ده و چون باسی او بکات او بابتی که دیکه یا حضرت دنیا جوده یا دم شرعی ده می او بطر دم سوزی که زیرتا دم رنگ بی با او بچا با او که او بود نالی خو فرما شعری باسی او بطر تنیایی خوی ده گرد ما مستقی من لسرده بگده که لرشالاتی فدوستان دو بود نالی جدایی دنوسته او بفرم یکی دی که واز دا غربت دنیایی خوی دکن تا دکن تا ایم او منیش خورم دا و دنوسته نوی نشتمان دا بزمانی خوم و بفرم شعری خوم بابلین غربت دنیایی سلن و بنوست ما و نشتمانی چاوروان کراو که نشتمانی ازادی همون ما بشت که جمال هل درجه قصکانی خوتانا اما جتان با نوسی نوی کتابی نوسینه و نشتمان وگ از بونی که نوی برستان تایبت من یکانی ببراورد بباقی برهمکان تان کامانن هم لبواری ناوروکا و هم لباری زمانی در برینو فرمی شوا منو کاتی که لناخوی روشلاتی کردوستان بو مثالا که کانو لانجمانی ادبی بو کانو دفته کرد بشداری زور سمیناری ادبی لناخوی روشلاتی کردوستان مکردو و لسنال لکرماشان لمحابات لبو کان ایما بمان هوا آوانی که دست بکاری نوسین دکن همون من اجیر تأثیری شاعرانی پیش خومن دن نوسرانی پیش خومن داوی لنا خوی روشلات کردوستان من زور لجر کاری گری و تأثیری شاعرکانی ما مصلایی گوری کل شرکو بکن داوی مراستی و دواتریش شاعرانی دی که کرد و ما مصلا عبدالله تشه و او فرما بابلن شعر نوعی ما مصلا عبدالله تشه و بلاو زور زور که جوان و که گرین بود لبه فرانباری 23 سال دا من حورم داوا که ازمونی شعرگانی نافوی روشلاتی کردستان و باشوری کردستانن فرمی که دیاواز دا نوسین و لدارشتنی و دارشتنوی خون هبه بلام وگوم ناورو
هر اونا و رو کنن که شاعرانی پیشتریش بازن کردو بلام نکین و نیشتمان به باوری من جیاواز لطاو برهمی پیشون باسی او کارانه دکن که لدری وی ولاد نفسی من حولم داوز من زور ساده بیتوا جوانی ناسی لنیو شعری کردی دا لنیو او فرما شعریه که من پیدا نوسم بلا ما زور زور گرین بوا هر وقت که خالق جلا کشتی کتابه که دا واسی کردو که شاعر لو پرک ساده دا ده پیامی زور گرین جوی پینر و بردنگی خوی بگیانی براستی منیش حولم داوا بریجه دادری نکم شعری بریجه ننوسم شعری کرد بنوسم و لکوترین دل خدا بتوانم گوری ترین پیامی خون بگیرم بله وکو ام شعر و من استای خوان موا بناوی غربت شعری خوتن غربت کلانی که پر لخانوی چول آسمانی که پر لحوری سوتاو ناو نشانی توم لهر درختک ده پرسی همو ریکان ده چون سر بیابان دستی شعرم ده گرمود ده روم جانتای همو سفرکان خالیه لوطن لگرانوا لسفر شعره کی زور زور تایبتم کک جمال اگر پیتان بکره پی من خوشا هم بخو منو بینران یک یک یعن چند انا لابر همه شعره کانتان بو بینران من بخوی نوا بسسرم در شعره کان کردن حوضدم دو یعن سی کرد شعره کان بو که نوا بوی بینرانی برنامه که اگر داری شعره کانی نوا بکتو ببینم مغفرم سرگردانیم لگلدانی بدار ناشت و گلی هیوا بگری من خریکم بدم نوسینی ام بیرانه و بون به تنیای خوم و دکم بون بو ساتانه و دکم کتیای دا عاشق بوم توم خوش بیسو میرورکانی مجتمانم خست ناو جانتاوی سفری کی دور رگکان دور بون سفر هر نبرانه لناو جانتای ام سفردا گرام تو دوزموا بلام نل شعرو نل خونکانم دا تاری نحاتی کم بلی بگرمو من استا تنیا جادکان حاوریم تنیا ویسککان دزانم مروگ که بون بطنیای خویم بله بسیار دوائن شعری شاعری کی آواره دموی پشوب دم دموی لجر سیبری شعری کی آواره دا پشوب دم وب مسافر که لسفری کی دور دا آده خواه وب نوسر که لکوتای رومانی دا بی وب پیش مرگی که همو میدان کانی شر که فراند بیو بی آو بی ناون بی پاره با وش بدای کی دا بی دموی پشوب دم جانتای ام سفر فریدم خلمی ام رومان پشکیمو تککم مردو خاش کمو بدایی کم نشتیما بیاری باش دزانم دزانم لدایی کدفم و وقت او ملانی و یکم جا لپنتای آسمان داد فرن دزانم لدایی کدم وقت او ملانی بو یکم جار لپنتای آسمان دا دفرن وقت او ماسیانی روبات سیده هلو دگن دریا دزانم دیسان لدایی کدم وقت لنشتیمانی دا زور سپاس کک جمال دستو دنگ تن خوش بتو خلامیشتن بر دوام بتو کک جمال باب گرین و سر پرسیارکن من نوسی نوی غربت لرابردو دا چندین شعری بتوانه و در کردو دست بو قلم برن بونمونه خوشتن اماجه تن پی کرد بشکل بر همکانی ما مستهمن بشوی که سرکاتو لزمره نوسی نوی غربتن ناله جدای و زرشتی تر بخوتن که او قناقی غربت نشینی تن تجربه کردو ایا اما تنیا تایبت با شعرانی کرد لبردوخی سیاسی نتوی که ان یعن بابتی که جیهانیه همو اون سرانی که لنشتمانی خوی انداز برین و رو لولاتانی دیگه دکن او فضایی که در جیل راست خو کاریگری لسر برحمکان و لسر نوسینکانی انداز دلی بویا
تنیا تایبەت نییە بە نووسەرانی کورد. ئەمە نووسەرانی فارسیش دەگرێتەوە، نووسەرانی عربیش دەگرێتەوە، بەشی زۆری نووسەرانی ئێرانی کە لە سەردەمی پاشایەتی ئێرانیان بەجێ هێشتووە، ڕۆتبەی ئەو نووسەرە ئێرانیانی کە لە سەردەمی کۆماری ئیسلامیدا ئێرانیان بەجێ هێشتووە، ڕوویان لە ئەوروپا و لە دەرەوەی وڵات کردووە، بەرهەمی شێوەیان هەیە. لە ڕووی باڵین ڕۆمان بێ، چیرۆک بێ، ئەدەبیات بێ، هەر کام لەم شعر بێ، هەر کام لەم شانرانە هەوڵی ئەوەیان داوە کە باسی غوربەتی خۆی غوربەت بکەن لە غوربەت لە بەرهەمەکانیاندا ڕەنگ بداتەوە. بەڵام ئی کورد زۆر تایبەتمەندتر بوو بەڕاست بباوەڕی من و هەر سەردەمێکیشدا جیاوازتر بوو. هەروەک ئاماژەم پێکرد لە سەردەمی حەزرەتی نالیدا ناليكا روغا اسطنبول دكاو لدور لكردستان تعليل وشوية دنو سيباسي تنياي وغربته ونشتماني خوي دكا ما مصطحي من سربنك لبغدا ولبغدا جرسا وتوا دور بو لنشتمان وزيدي خوي نالي تدائي دفوني توا همو اوانا تبنى شاهكار لداحاتو و امرو كان جنزيني يكن لخرماني ادبي كردي و پیش منیش براستی خلق نوسرانی دی که بابتان لأوروپا باز کردو و لبرحما کنی خواهن دا شعرانی دی که شعران هونی و تو بلام من زیاد حولم دا زمانی در برینی فوم تایبت بخوم به لسایی کرنوی تدا نبه و روانگ کنی فوم به نسبتی نشتمان و نوسری اکی غربت نشین لبرحما کنم دا پیشانی خوینه رو بردگی خوم دم و او خینری که به مکانی من دخینی اتوا حضب و غلبت بو نیایی و کرد. بله، که گه جمال بس سبارز با ادبی زارکی بپرسم اما دبا چون پناسا دکریت و او جنرانه لو چوارچوه دا جویان دبیت و کمانن و لم بوارد دا لتاراوگا چی کراوا؟ زور که خوش بود که سیارتان کرد چون که یکی بلو جانرانی که من زورتر حزم لیه کاری لسر بکم و کمتر آوری لدراوت و بداخوا لدر اوی مولاد دیارا ادبی زارکیه بخت ورانه لنافوی روشراتی کردستان ایما ما مستیانی پای برس که احمدی بحری که سلاح پایان یعنی و زور ما مستیانی دی که کاریان لسر فولکلوری کردی و با ادبیاتی زارکی کردوه و خوڵیان داوە بەشی زۆری ئەو خزەنەیە بۆ بکرێتەوە، بنووسرێتەوە، بیهێننە سەر کاغەز. بەڵام ئەو بادلایەنەی کە من ئەوڕۆ لە ئەوروپا کاری لەسەر دەکەم بە دیجیتاڵکردنی ئەو ئەرشیفەیە کە هەوڵ دەدەم هەموو دنیا و هەموو کورد لە دەرەوەی وڵات کەڵکی لێ وەربگرێت لە ڕێی ئەو کەرستانەی کە لە بەردەستن لە ڕێی سوشیال میدیاوە بێ، لە ڕێی یوتیوبەوە بێ، لە ڕێی بەکارهێنانی تەنانەت مۆبایلێکەوە بێ، ئێمە بتوانین ئاور لە ئەدەبی زارەکی گەلەکەمان بدەینەوە بە هەر چوار پارچی کوردستان. بۆ لە ماوەی دە ساڵی ڕابردوو بە هەوڵی چەند هاوڕێیەکمان لە دەرەوەی وڵات لاپەڕەیەکمان لە فەیسبووک بە ناوی ئەدەبی زارەکی و فولکلۆر کردووەتەوە کە زیاتر لە 10000 بەردەنگی هەیە و لاپەڕەیەکی یوتیوبمان کردووەتەوە بە ناوی کوردستان ئەرشیف کە ئەویش بەرەو 10000 کەس دەچێت کە بەختەوەرانە دەتوانم بڵێم ئەوە سەرکەوتنێکی زۆر باشە و خەڵکێکی زۆر ئەو لە دەر نەک هەر بە تەنیا کورد بەڵکو هەموو نەتەوەکانی دیکە بێن چوێ لە گۆرانی و ئەدەبی زارەکی نەتەوەکەمان دەگرن و هەوڵمان داوە ئەوانە بە ئەرشیف بکەین. بۆ لە دەرەوەی وڵات دەتوانم بڵێم کە کاری باشمان کردو لەو پێناوەدا و پرۆژەی گەورەشمان هەیە ئینشاڵڵا کە بتوانین هەموو ئەوانە ئەرشیف بکرێ و هەر کام لە بەندەکان، هەر کام لە بەیتەکان و حەیرانەکان لە ماڵپەڕێکی تایبەتدا بڵاو بکەینەوە بۆی سبەینێ هەموو بتوانن بەکارێک بهێنن. بەڵام ئەو ڕۆ زیاتر ئێمە کەڵکمان لە سوشال میدیا وەرگرتووە بۆەوەی کە هەموو کەس دەست بە بەرهەمەکانیان ڕابگە. ئەدەبی زارەکی ناتوانم ناوی بنێم دەریا، دەتوانم ناوی ئۆقیانوسێکی لێ بنێم کە پڕە لە دوو ڕوو گەوهەر و مروارید کە هەر ڕۆژێ شتێکی تازەتری تێدا دەبینیەوە و شتێکە کە تایبەتە بە نەتەوەکی خۆمان و شوناسی نەتەوەکەمانە و ئەرکی ئێمە وەکو نووسەر لە دەرەوەی وڵاتەوەیە کە خزمەتی ئەو هوارە بکەین. وێڕای ئەو نووسەرانی کە لەناو خۆی ڕۆژهەڵاتی کوردستان کار دەکەن
جوانی لە باشووری کوردستان و علی لە پارسەکانی دیکە ڕۆژاوا و باکووری کوردستانیش بە هەمان شێوە بۆ ئێمە هەوڵمەنداوە ئاوە لە هەر جوار باشی کوردستان بدەینەوە و ئەدەبی زارێکی هەر جوار باشی کوردستانی تێدا بڵاو بکەینەوە. بەڵێ، زۆر سوپاس کاک جەماڵ. وەکو دوا پرسیارم، بۆ داهاتوو چیتان بەدەستەوە وەکو بەرهەم کە بە چاپی بگەینن یا هەشتێکی دیکە؟ ئێستا کات زۆرە بەرامە زۆرە، بەڵام میسێ کاری گرین هەیە، زیاتر کار لەسەر ئەو ئەرشیفانە دەکەم کە لە وڵاتی فەرانسا هەن. دوو پرۆژەی گەورەم بەدەستەوە، یەکیان پرۆژەی کۆماری کوردستانە لە ئەرشیفی فەرانسا کە بە هیچ شێوەیەک ئەوەی نەبراوەتەوە و خەریکی کۆکردنەوەی هەموو ئەو دیکۆمێنتانە کە لە فەرانسا لەسەر کۆماری کوردستان هەیە زۆر شتی باشیشمان دەستکەوتووە. بەرهەمێکی دیکەش پەیوەندیدارە بە بزودنەوەی شۆڕشی بەرزان ئەرشیفی فەرانسا کە لە وەشدا ڕۆژنامە نووسانی فەرانسی لە ماوەی ساڵانی 1960-1975 خزمەتی بێوێنەی دۆزیرەوەی کە لە تەمانیان کردووە لە باشووری کوردستان و لە ماوەی پازدە ساڵەدا لە ڕۆژنامە و بۆکار و فیلمی دیکۆمێنتاری وەرگرە یەکجار بەرهەمی زۆریان بڵاو کردوێتەوە. پرۆژەیە ڕاستە پەیوەندی بە کاری منی وەکو بزفۆر، بەڵام وەکو خۆشەویستی خۆم بۆ کۆکردنەوەی ئەرشیف هەوڵم داوە ئەوانش کۆ بکەمەوە و وەکو بەرهەمی داهاتوو بەڕاستی پرۆژەیەکی گەورەم بدەستەوە کە ئەو زیاتر لە 15 ساڵ کاری لەسەر دەکەمە گشت کۆکردنەوەی بەیەکی سەینەوانە لە هەر جوار پارچەی کوردستان بەلێ کۆڵینەوەیەکی مەیدانی کردە سەر دیارە خۆی باسی کرد مامۆستایانە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان کاریان لەسەر کردووە، بەڵام ئەوان تەنیا لە چوارچێوەی موکریاندا کاریان لەسەر کردووە. بەڵام من هەوڵم داوە لە باشووری کوردستان و لە باکووری کوردستان و لە ڕۆژاوای کوردستانیش هەموو ئەو بێقانەی کە پەیوەندی بە بەیتی سەیداوانەوە هەبێت بۆ بکەمەوە و تا ئێستا تەقریبەن دوانیما ئەرشیفێکی باش دەبووارە لە بۆ بکەمەوە لە داهاتوودا بێتە مەکتێبێکی بەڵێ، زۆر سوپاس هیوای سەرکەوتنتان بۆ خوازین کاک جەماڵ. من پرسیارێکی تایبەتم نەماوە، ئەگەر بۆ خۆتانتانەوەی ئاماژە بە شتێکی نەوتراو بکەن کە پێتان خۆش بوو لە تولی بەرنامەکە ئاماژە پێ بدەن بفەرموو. زۆر زۆر سوپاس سامەکەم، سوپاس بۆ ئەوەی جارێکی دیکە ئەو دەرفەتەتان ڕەخسەم، بەڕاستی بتوانم بە خزمەتدا بم و دیارە یەکەم جارە تەلەڤیزیۆنی کۆمەڵە من بەرنامەی ئەدەبیم دەبێت، بەڵام خوشحاڵم کە توانیت بە لەڕێی وتری بوونشەوە لەگەڵ بەردەرەکانی خۆم، لەگەڵ بینەرانی خۆم لە ناوخۆی ڕۆژهەڵاتی کوردستان لە هەموو کوردستانی گەورە بدوێم و باسی بەرهەمەکانی خۆم بکەم. هیوادارم ئێوە سەرکەوتوو بن و بەرنامەی دیدار و ڕاپە لەگەڵ نووسەرانی دەرەوەی وڵات دەکەوە. زۆر سوپاس بە وەشداریتان. Thank you.
بله عزیزان و بینرانی خوشویز زور سپاس بو ایوش که تاکوستا بینر من بون تا برنامه کیترو حفظه کیترو دیدر و راوه کیتر مالاوه.